ئەم شێوازە لە تاپۆشینی خۆڵ و خاشاک گەورەترین ماترسی تەندروستی و ژینگەییە لە سەرژیانی هاوڵاتیانی هەڵەبجا. بەڵام لە ئێستادا بڕیاری دروستکردنی پرۆژەی لاندفیل کە داپۆشینی خۆڵ و خاشاکە بە شێوازێکی تەندروستیانە بۆ هەڵەبجە دەرچووە. بەم پرۆژەیە شارەکە لە گەورەترین ماترسی تەندروستی و ژینگەیی ڕزگاریە بێت. بای ئەوەی کە پەیوەندیان پێوەکردین کە بودجەی ئەم پارەیە حاضرە لە وەزارەتە و هەوڵێک بدرێت بۆ ئەوی ئەو پرۆژەیە بۆ هەڵەبجە بێت لەبەرەوەی هەڵەبجە پارێزگایەکی تازەیە. سوپاس بۆ بەڕێز کاک علی و کاکاوە کە زۆر مەیدانی هاتنە سەر خەدوتیان ئەگەر با موافقت بکرێت بۆ هەڵەبجە. ئەگەر ئێمە زەویش نەبێت لە سنووری نزیکی خۆشمانە بێت زەوی ئەگەر هی مڵکێتی خۆشمان بێ زەوی بۆ ئەو پرۆژەیە دابینەکەین. دیارە خۆشببختانە کە ئێمە وەڵاممان نایەوە کە زەویمان هەیە. خۆشببختانە بە هەوڵ و ماندوومنی ئەو بەڕێزانە کە لە وەزارەتی شارەوانی هەوڵیاندا کە پرۆژەکە موافقەتی بۆ دەرچێت بۆ پارێزگای هەڵەبجە و بودجەکە حاضر و ئامادە و دراوە بە کۆمپانیای گارێکز هەمان کۆمپانیایکە خۆڵ و خاشاکەکە کۆکاتەوە. ڕۆژانە لە سنووری پارێزگای هەڵەبجە کۆمپانیای گارێکس بە 238 کرێکارەوە کاری پاکردنەوە و کۆکردنەوەی خۆڵ و خاشاکە کات. هەمان کۆمپانیاش پرۆژەی لاندفیلەکە جێبەجێ دەکات. شوێنێک هەڵ بژێردراوە و دیاری کراوە و ئێمە ئێستا وەکو کۆمپانیا چاوەڕی ئەوین کە لەلایەن حکوومەتەوە شارەوانی و کشت و کاڵ و ئەوانەوە بەڕاستمی شوێنەکەمان تەسلیم بکرێت بۆ ئێمە بتوانین دەست بە ئیشەکانمان بکەین بۆ دروستکردنی لاندفیلەکە. ئەندازیارێکی شارەوانی پێی وایە لاندفیل چارەسەرێکی خێرایە ئەشتوانرێت ئەو زەوی پرۆژەکەی لەسەر بنیا دەنرێت لە پاشە ڕۆژدا بۆ کەرتی کوشت و کاڵ بەکار بهێنرێتەوە. لاندفیل وەکو چارەسەرێکی خێرا وەکو معالەجێکی سەریع بەکارێنە بۆ کێشەی خاشاک تاوەکو هیچ نەبێت لە داپۆشینی کراوە یان لە بۆ شکڵی کەیسە ئەسووتیان رێ لەیان هەر ئەکرێتە ناکرێت بە ژێرخاکەوە تەنها لە بەوەی لەوە ڕزگارت ببێ بەکارهێنێ ئەژینا لەو پێش لە لاندفیل پێشکەوتوتریش هەیە بنسبت ئەوە کە سوودی هەبێ لاندفیل جگەلەوەی کە ئەو زیانەمان لێ دوور ئەخاتەوە قازانجیشی هەیە ئەو زەوی کە بەکارهێنێ بۆ لاندفیل لە وڵاتێکی پێشکەوتی وەکو یابانە بەکارێنێتەوە بۆ مەبەستی گەشت و گوزار و بەکارێنێتەوە بۆ مەبەستی کشت و کاڵی. ئەگەر بە پلان و بە شێوازێکی ئەندازایی جوان دروست بکرێ دواتر ئەو زەوی ئەگەر زەویکی تەواو بێ سوودیش بە هیچ سوادی لێ نەکرێت بۆ هیچ شتێک دواتر دەتوانرێت وای لێ بکرێت کە ببێ بە زەویەیەکی بە سوود. دروستکردنی لاندفیل بۆ ژێرخاککردنی خۆڵ و خاشاک بە شێوازێکی زانستیانە لە ئێستادا تەواوی بودجەکەی دابین کراوە. کۆمپانیای جێبەجێکاریش چاوەڕوانی بەڕێبەرایەتی گشتی کشت و کاڵی هەڵەبجەیە بڕیاری کۆتایی لەسەر پارچە زەویەکی شایستە بۆ پرۆژەکە بدات تاوەکو پرۆژەکە بخرێتە بواری جێبەجێکردنەوە. بە دروستکردنی لاندفیل گەورەترین مەترسی ژینگەیی و تەندروستی لەسەر هاوڵاتیانی هەڵەبجە نامێنێت. سەلاح جەمیل، کورسات نیوز، هەڵەبجە.